لە چوارچێوەی وتاری هەفتانەیدا بۆ ئەندامانی فراکسیۆنە پەرلەمانیەکەی ڕێبەری ئۆپۆزیسیۆنی تورکیا کەمال کڵیچداروغلۆ هێرشی توندی کردە سەر سیاسەتی دەرەوەی پارتی دادوگەشە پێدان بە سەرۆکاتی ڕەجەب تەیب ئەردۆغان. ئۆغڵۆ جەختی لەسەرەوە کردەوە کە پێویستە پێداچوونەوە بکرێت بە سیاسەتی دەرەوەی تورکیادا و داوای ئاساییکردنەوەی پەیوەندیەکانی کرد لەگەڵ میسر و ڕژێمی بەشار ئەسەد، ئەوەش لە پێناوی دەستەبەرکردنی ئاشتی و سەقامگیری لە ناوچەکەدا. Biz Türkiye Cumhuriyeti'nde yaşıyoruz. Türkiye Cumhuriyeti devletinin çıkarları her şeyin üstündedir. ناوبراو ڕایگەیان کە بەرژەوەندی تورکیا لە سەروی هەموو شتێکەوەیە. پێویستە ئاشتی لەگەڵ میسردا بەرقەرار بکرێت و نابێ ململانە لەگەڵ گەلانی تردا بەردەوام بێت. پرسیاریەوەی کرد بۆچی تورکیا باڵیۆزی لە قاهیرە نییە. کلیچداروغلۆ داوای لە حکوومەتی تورکیا کرد کە چیتر چەک نەنێرێت بۆ حکوومەتی تەبایی نیشتیمانی لە لیبیا. ناوبراو تورکیای باخۆڵقێنەری ململانێ لە وڵاتە تۆمەتبار کرد لە کاتێکدا کە پێویستە نێوەندگیری لە نێوان لایەنەکانی جەنگدا بکات. ئەو وتانەی ڕێبەری ئۆپۆزیسیۆن لە کاتێکدایە کە بەهۆی گەماروی تورکیاوە لە خۆرهەڵاتی دەریای ناوەڕاستدا گوشارێکی ناوچەیی ئیسرائیل و میسر و یەکێتی ئەوروپا و ویلایەتە یەکگرتووەکان خراوەتە سەر تورکیا بۆ دوورکەوتنەوە لاوە بەرهێنانی نەوت و غاز لە سنووری نێودەوڵەتی خۆی و کۆماری باکووری قوبرس. چاودێران ئەوە بە هەڵدەزانن بۆ ئەو هێرشەی کلیچداروغلۆ کە داوا لە ئەردۆغان و حکوومەتەکەی دەکات بۆ گۆڕینی سیاسەتی لە خۆرهەڵاتی ناوەڕاستدا، بەتایبەتی ئاماژەی بۆدا کە پێویستە تورکیا دوور بکەوێتەوە لە ئیخوان موسلیمین و حکوومەتی فایز سەڕاج لە لیبیا، باڵیۆز بنێرێتەوە بۆ قاهیرە و پەیوەندەکانی لەگەڵ میسردا ئاسایی بکاتەوە و ئاشتی لەگەڵ ڕژێمی بەشار ئەسەددا بەرقەرار بکات. Suriye ile resmi düzeyde mutlaka görüşme sağlanmalı ve hemen de ئەوەی بەڕوونی لەم وتار و هەڵوێستەی ڕێبەری ئۆپۆزیسیۆنی تورکیادا دەردەکەوێت پشتیوانیە لە تەوەری شۆڕشا چاواشەکانی دژ بە بەهاری گەلانی ناوچەکە کە لە پێناوی ئازادی و دیموکراسیدا ئەو شۆڕشانی بە هەزاران قوربانیان لە پێناوی کەرامەتی مرۆیی و ئازادی و مافی چارەنووسدا پێشکەش کردووە. ئەوەی کە کلیچداروغلۆ لەم قۆناغەدا وەک دۆزینەوەی ڕێگەچارەیەک ئاڕاستی ئەردۆغانی دەکات بە بیانووی دژاتی ئیخوان موسلیمین نەخشە ڕێگای گەڕاندنەوەی تورکیایە بۆ دیکتاتۆریەتی ئەتاتورکی لە ناوچەکەدا و پشتکردنە لە خواستی گەلانی ئازادی خواز. ئەوەی لە ئاوتەی ناوبراودا نامۆ و جێگەی سەرنجە ئەوەیە لەبەرەوەی گوایە حکوومەتی بەشار ئەسەد حکوومەتی شەرعی ئەو وڵاتەیە پێویستە پەیوەندەکانی لەگەڵدا ئاسایی بکرێتەوە. بەڵام لە هەمان کاتدا داوای پچڕاندنی یارمەتی دەکات بۆ حکوومەتی شەرعی تەبایی نیشتیمانی لە لیبیا کە کۆمەڵگەی نێودەوڵەتی وەکو تاکە دەسەڵاتی یاسایی ئەو وڵاتە دانی پێداناوە. واتە ئۆغڵۆ لە لیبیا بە پێچەوانەی شەرعیەتی نێودەوڵەتی پشتیوانی لە تیرۆرستانی سەر بە خەلیفە حەفتەر دەکات چونکە تەوەرەی دژەگەلان ئەوە دەخوازێت. ئەمە یەکەم جار نییە کە پارتی گەلی کۆماری بە ئاشکرا پێگەی خۆی لەبەرەی دیکتاتۆرانی ناوچەکەدا دیاری دەکات. لەوەتەی شۆڕشی گەلانی سووریا هەڵگیرساوە ئەو پارتە با پاشخانی ئایدۆلۆژی زاڵی سەرکردایەتەکەی کە زۆرینەی ڕەهایان عەلەوین هەمیشە داوای دەرکردنی ئاوارەکانی سووریایان کردووە و خوازیاری ئاساییکردنەوەی پەیوەندەکانی تورکیا بوون لەگەڵ ڕژێمی بەرمیلە باروت و کیمیاوی و بکوژی نزیکەی ملیۆنێک هاوڵاتی و ئاوارەکردنی زیاتر لە 10 ملیۆن هاوڵاتی مەدەنی سووریا. Niye kavga ediyoruz? Şam'a niye büyükelçimizi göndermiyoruz?